سلاوتان لەبێت هاوڕێیانی کرێران دۆتکۆم لەم ڤیدیۆیە باسی چۆنیەتی دروستکردنی ئەکاونت دەکەین لەگەڵ چۆنیەتی بابەت بڵاگکردنەوە لە ناو سایتی کرێران دۆتکۆم. خۆشەویستان دروستکردنی ئەکاونت لە سایتی کرێران دۆتکۆم. کاتێک ئێمە سایتەکە ئەکەینەوانە کلیک لەم سایتە ئەکەین، دواتر ئەم بۆکسەمان بۆیەت کلیک لە ئۆکێ ئەکەین. دوای لێرە پێمان بڵێت داخڵی ناو ئەکاونتەکەو ببە یان لە خوارەوە ئەڵێ لە ڕێی فەیسبووک یاخود گۆگڵانێ ئەکاونتێ دروستکە و داخڵ بە. ئێمە لە ڕێگەی سایتی گۆگڵانێ کە جیمەیل بەکار ئێنین بۆ دروستکردنی ئەکاونت لە ناو سایتی کرێران دۆتکۆم کلیک لەم بەتنە ئەکەین. دواتر داخڵی ئیمەیلەکەمانە بین. لە دوای ئەوە بە سەرکەوتووی ئەکاونتەکە دروستکرد لە ناو سایتی کرێران دۆتکۆم. خۆشەویستان ئێستا باسی چۆنیەتی بڵاگکردنەوەی کاڵا کەین لە ناو سایتی کرێران دۆتکۆم. خۆشەویستان کاتێک کە دووبارە کلیک لەم سایتە ئەکەینەوانین، ئەمجارە فۆرمێکمانەیە هەیە کە ئەبێ بڕیکەینەوە بۆ ئەوەی بتوانین کاڵا لە ناو سایتی کرێران دۆتکۆم بڵاگکەینەوە. خۆشەویستان لە بەشی سەرنووسراوە ناوی کاڵا ئێمە ناوی کاڵاکەمان لێرە نووسین و دواتر وەسفی کاڵاکە دەکەیت بە درێژی باسی کاڵاکە دەکەی کە چ تایبەتمەندیەکی تیا کاڵاکەت. هیتە خوارتر لە بەشی نرخ بە دینار و بە دۆلار نرخی کاڵاکەتە نووسی و لێرە بەشی کاڵەبژێری کە پەیوەندی هەبێت بە کاڵاکەتەوە بۆ نەگەتۆ مۆبایلت دانا و بەشی مۆبایل دانی یان نەگە مڵک بێ لە بەشی مڵکەدانی و دواتریتە وێنەی کەڤەر. ئەم وێنەی کەڤەرە کاتێک کە ئەپلۆد دەکەیت لە ناو سایتی کرێران لە بەشی پێشەوەی وێنەکان ئەم وێنەیە پیشانەیە. دواتریتە هەنگاوی خوارتر هەنگاوی ناونیشان ناونیشانی خۆت ئەتوانی دابنێ یان ناونیشانی دوکانەکە دەتوانی دابنێ و دواتر ناوی فرۆشیار ئەو کەسەی کە کاڵاکە دائێنێ ناوەکەی خۆی نووسێ یاخود ناوی دوکانەکە دەتوانی بنووسی و لێرەش ژمارەی تەلەفۆنی خۆدانی بۆی پەیوەندی پێوەکەن و لە هەنگاوی ئاخیرەمە لە هەنگاوی دواترا کە لێرە ئاماژەی پیاوە کۆمەڵێک وێنی ئەو کاڵای خۆدانی بۆ نەگەتۆ سەیارەیەک کتێب بفرۆشی کۆمەڵێک وێنی سەیارەکە لێرە ئەپلۆد دەکەیت بۆ نەگەتۆ سەیارەیەک بفرۆشیت کۆمەڵێک وێنی سەیارەکە دەگریت و لێرە ئەپلۆد دەکەیت. لە دوای کە ئەپلۆد دەکرد کلیک لە دانانەکەی. لە دوای ئەوەی کە دانانە کرد چاوەڕێیەکەی بە ماوەیەکی کەم تاکو بەشی بەڕێوەبەرایەتی سایتی کرێران دۆتکۆم ڕیڤیو پۆستەکە دەکەن و دواتر لێرە لەگەڵ ئەم پۆستانەیە پیشانی خەڵکە درێو و کڕیار پەیوەندیت پێوەکات و کاڵاکەت لێکڕێت. لە کرێران دۆتکۆم ئاسانتر دەتوانن بازاڕ بکەن. کاتێکی خۆش.